دووبارە سڵاوی خوای گەورەتان لێبێت تەوەری یەکەممان دەست پێکا تایبەت بە ڕۆژی جیهانی خانمان بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز خاتوو هێرۆ عەتارمان کردو لێرەوە دەستەکەین بە تەوەرەکەمان خاتوو هێرۆ زۆر بەخێر بێی زۆر سپاس بەخێر بێی خاتوو هێرۆ زۆر سپاس مەمنون سپاس قیاستان نییە گینا ئەم دا بەرەوە سپاس دەکەم مەمنون لە خۆت جا ئەبێ سەرەتا پیرۆزبایی لە خاتوو هێرۆ بکەین لە خۆمان و لە بینەرانیشمان لە خاتوونانی کە ڕۆژی جیهانی خانمانتان لێ پیرۆز بێ بەتایبەت وەکوو یەکێک لە خانمە چالاکەکانی هەرێمی کوردستان. زۆر سپاس مەمنون بەڵێ. یاخوا بەخێر بێن سەرچاوان. با سەربردەیەکی مێژوویی لە دیاریکردنی ئەم ڕۆژەمان وەکو ڕۆژی جیهانی خانمان بۆ باس بکەیت و دوای وردە وردە ئەچینە ناو کۆی بە ناوی بابەتەکە. خوای گەورە و بەخشندەو میرەبان سڵاو لە ئێوەش لە ئێوەش خوا پیرۆز بەخێر بێ بێن. هەرچەند ئێمە هەموو ڕۆژێ ڕۆژی خۆمانە هەر 365 ەکە ڕۆژی خۆمانە ئەمە مێژوویەکی لە پشتەوەیە کە ئەم ڕۆژە دیاری کراوە سڵاو لە هەموو بینەران لەم ڕۆژەدا لە هەشتی مارس ئێمە دەزانین ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە پێشدا زوڵمێکی زۆر لەو خانمانە کراون کە لە کارگەکانە کاریان کردووە کە جێ دەستیان دیار بووە و ئیشیان کردووە بە کاژمێرێکی زۆر کاریان کردووە و بە مووچێکی زۆر کەم کە کە وەریان گرتووە ئەمەیش زوڵمێک بووە کە لە ئافرەتانی نا ئەو کارگانە یان ئەو شوێنانە کراوە کە کاریان تیا کردووە خانمان خانمانیش بۆ وەرگرتنەوەی مافەکانی خۆیان بۆ کەمکردنەوەی کاتی کاتژمێریان و زیادکردنی مووچەکانیان ڕاپەڕینی شۆڕشێکیان کرد بۆ بەدەستهێنانی مافەکانیان، بەڵام خۆشبەختانە لەو کاتەیا شۆڕشێکی سەرکەوتوو بوو، کۆمەڵێک گۆڕانکاری زۆر باشی بەدوای خۆیدا هێنا، بەڵام لە ئێستادا کۆمەڵێک چۆن ئەڵێ ئەو گۆڕانکارانە لە ئێستایا نەماوە. کەواتە لە هەشتی مارسا ئەم ڕووداوە ڕوویە؟ لە هەشتی مارسا، بەڵێ لە هەشتی مارس ئەم ڕووداوە ڕوویدا، پاشان چەند جار لە کۆبوونەوەکانی ئومم موتەحیدەدا بڕیار درا لەوەی کە هەشتی مارس بکرێت بە ڕۆژی ژنان، لەبەرئەوەی لەو ڕووداوەدا کۆمەڵێک ژنێکی زۆر بوونە قوربانی، هەشتی مارسیان دانا بە ڕۆژی ژنان. زۆر باشە خاتوو هێرە، تا چەندێک گرنگە مرۆڤ بە گشتی و خانمانیش بە تایبەتی بۆ ئەو مافانەی کە ئەیانەوێ یاخود ئەو بەشانەی خۆیان لەناو کۆمەڵگا کە ئەیانەوێ وەری بگرنەوە یان تیایا کار بکەن تا چەنێک گرنگە لەم پێناوەدا خەبات بکەن و بەرخۆدانیان هەبێ؟ ماف جا پیاو بێ یان ژن بێ هەردووکیان مافیان هەیە هەردووکشیان کۆمەڵێ ئەرکیان لەسەرە هەردووکشیان لە هەندێک ئەرکا یەکسانن و لە هەندێک ئەرکا جیاوازن لە مافەکەشا بە هەمان شێوەیە بۆیە ئەبێ هەردوو ڕەگەز هەم پیاو هەم ژن خۆیان ببنە هۆکار بۆ وەرگرتنی ماف نەک ئەوەی من من خانەوادەکەم بکەمە هۆکارێ بۆ وەرگرتنی ماف، کەسێکی نزیکی خۆم بکەمە هۆکارێ بۆ وەرگرتنی ماف، ئەوە خۆم ئەزانم مافەکەم چییە، ئەوە خۆم ئەزانم ئەو شتەی کە ئەمەوێ بەدەستی بهێنم کە بۆ قازانجی ژیانی خۆم ئیسفادەی هەیە چییە، نەک ئەوەی کە هەموومان بێین بێینە سەر شاشە بێینە سەر جادەکان شەقامەکان بڵێین ئەوە مافی ئێمەیە، ئەو کاتە مافەکەت زەوت ئەکرێ، ئەو خان تۆ ئێوە دیقەت بە ئەو خۆپیشاندانانەی کە ئەکرێت. ئەو کۆمەڵ مەسەم ئێمە ساڵانە دەیبینین ژنان دێنە سەر شەقامەکان و داوای مافی خۆیان دەکەن تا ئێستا هیچ یەکێ لەو ژنانە مافیان بۆ نەگەڕاوەتەوە چونکە ماف لەسەر شەقام ون ئەبێت مافی ژن بە تایبەتی تر لەسەر شەقامەکانە ون ئەبێت بۆیە ئەبێ ئێمەی ئافرەتان بۆ وەرگرتنەوەی مافەکانی خۆمان یەکەم جار لە خودی خێزانەکەی خۆمانەوە دەست پێ بکەین لە خودی خێزانەکەی خۆمانەوە لە تاک بە تاکی، لەبەر ئەوەی ئێمە کە باس لە مافی ئافرەت دەکەین هەمیشە پیاوان بە تاوانباری سەرەکی ئەبینین لە زەوتکردنی مافەکانی ئافرەتە. کەواتە ئەبێت لە خودی باوک و براکانمانەوە دەست پێ بکەین بۆی کە مافەکانمان بۆ بگەڕێنرێتەوە. ئەمەش ڕەنگە ئەگەر لە خانەوادەیەکی دیندار، خانەوادەیەکی ئیماندارا پەروەردە کرابێ ئەو کچە یان ئەو کوڕە، ئەو بەرکەوتەیە دروست نابێت کە براکەی یاخود باوکی زوڵمێکی لێ بکا مافەکەی لێ زەوت کات و مافەکەی نەداتێ ئەمە زیاتر لەو خانەوادانەیە دروست ئەبێت یاخود زیاتر لەو کۆمەڵگایانەیە دروست ئەبێت کە دین لاوەکییە کە دین پێگەیەکی بەهێزی نییە لە ناویانە من وەکو خۆم کە لەناو خێزانێکی الحمدللە ئاین پەروەرا گەورە بووم باوکێکی ڕۆشنبیر خانەوادەیەکی ڕۆشنبیر بۆ من مافێکم لێ زەوت ناکرێت بۆ من دا من بۆ ڕۆژانە داوای مافێکی خۆم ناکەم سەیری ئەکاونتی فەیسبووکی من کە تا ئەم دەقەیە ئەگەر ئەگەر پۆستێکم لەسەر مافی ژن کردبێت بە ماناکەی خۆم داوای مافی ژنم نەکردووە بە مانای ژنە عامەکەی ژنە گشتیەکەی ناو کۆمەڵگە داوای مافی ژنم کردووە باسی پرسێکی گشتیت کردووە باسی پرسێکی گشتیم کردووە وەکو خودی خۆم داوای ناکەم چونکە من لەبەر خانەوادەیەکی ئیماندار دین پەر دیندار گەورە بووم مافەکانم هەمووی وەکو خۆی پارێزراوە. کەواتە ڕۆڵی ئاین چییە لە لە ژیانی ئافرەتا واتە ئەگەر ئافرەتێک ئیماندار بێ ئاین چۆن؟ داکۆکی لەم ئافرەتە کردووە یاخود مافی دەستەبەر کردووە؟ ئاین ڕۆڵێکی گرنگی هەیە بۆ گێڕانەوەی مافەکانی ئافرەت. ئێمە دەزانین لە ئاینی پیرۆزی ئیسلاما زۆر مافمان پێدراوە کە ڕەنگە خانم خۆی شارەزایەکی وای نەبێت لەسەر ئەو مافە. بۆیە یەک زەڕوورە پێویستە ئێمەی خانمان هەمیشە هۆشیارییەکی گشتیمان هەبێت لەسەر مافەکانی ئافرەت و دووهەمینان ئەوەی کە زۆر پێویستترە ئەویش پیاوانمانن کە پێویستە شارەزایەکی تەواوەتیان هەبێت. ئێمە ئەگەر سەیری مێژوو بکەین دەبینین لە کاتی کۆندا پیاوانی ئاینی لەگەڵ ڕێزما، من باسی هەمووی ناکەم بەشێکی بە شێوەیەکی نوخبە باسێکم، پیاوانی ئاینی هەمیشە بە ناوی ئاینەوە زوڵمیان لە ئافرەت کردووە، زوڵمیان لە کۆمەڵگا کردووە، خۆ بەس ئافرەت نییە، زوڵمیان تەنانەت لە هەندێک پیاویش کردووە، وەرە من ئێستا نەکم بە ڕەحمەت بێ هەندێک قسەی ئەکرد هەندێک شتی ئەو منە نەگیان ئەمە لە دینا وا ئەڵێ ئەڵێ نا فڵان خاڵم مەلا بوو ئەویت ئەبێ ئەمە وا بکرێ یعنی قسەکە تەئسیری هەبوو لێی بۆ کە ئەسڵەن قسەکە ئەسڵیشی نەبوو ئەموو لە دینا نا بۆیە پیاوانی ئاینی لە کاتی کۆنا ئیستیغلالی بابەتەکەیان کردووە بۆ قازانج و بەرژەوەندی خۆیان و سیستەمی پیاوسالاریەکەش لەگەڵیا زاڵ بووە بەسەریا کە نەیانتوانیوە وەکو پێویست دینەکەیان بگەنن. ڕۆشنبیریش ئەونە نەبووە کە ئافرەتێک خۆی نا بگەڕێ ئەسڵەن بەدوای لە مافەکانی بەری خۆیا خوێندن ڕەنگە زۆر کاتی جار لە کۆن لە ئەگەر بگەرێنەوە بۆ ڕابردوو کەمترین ئافرەت خوێندنی تەواو کردووە کەمترین ئافرەت هۆشیارییەکی هەبوو هەمیشە بە کۆمەڵێک بابەتی ترەوە خەریک بوون کە ئەمانەی من ئەوان پێوی خەریک بوون ئەویش پیرۆزییەکی خۆی هەیە چونکە دایکایەتی بۆ خۆی پیرۆزییەکی گەورەیە کە پێوەی هیلاک بووە ماندوو بووە بەڵام ئاین ڕۆڵێکی سەرەکی هەیە بۆ گێڕانەوەی مافەکانی ئافرەت و ئێمەی ئافرەت پێویستە هۆشیارییەکی تەواو گشتیمان هەبێت لەسەر گێڕانەوەی مافەکانمان و لەسەر ئەوەی کە من خۆم شارەزام لەوەی کە مافی من چییە چونکە پیاو ناگەڕێ بەدوای ئەوەی کە مافی من چییە وەرە ئەو پیاوانەی کە لە بابەتی ئافرەتە شارەزان بە پەنجەکانی دەست ئەژمێردن بەڵام منێکی ژن ئەبێ خۆم ڕۆژانە بەدوای مافەکانی خۆما بگەڕێم لە دینا چییە. کەواتە خاتوو هێرۆ بەشێک لە لەو ڕێگایەی کە پێویستە خانمان بیبڕن خۆ ڕۆشنبیرکردنیانە و وەرگرتنی زانیاریە دەربارەی مافەکانی خۆیان. نەک ئافرەت چۆن تەنها ئەمە بکا؟ لە بواری سیاسی، لە بواری ئابووری، لە بواری کۆمەڵایەتی، پێویستە ئافرەت لە هەموو سێکتەرەکانی ژیانی خۆی شارەزایەکی هەبێت. چونکە ئێمە ئافرەتمان هەیە لە بواری سیاسەتدا، ئافرەتمان هەیە لە ناوەندەکانی بڕیاردانە لە سیاسەتدا. ئەگەر شارەزایەکی تەواوەتی لە سیاسەتدا نەبێت، شارەزایەکی تەواوەتی لە مافەکانی خۆیان نەبێت، ئیستیغلال دەکرێت. سەرۆکی پەڕلەمانی ئێمە ژنە. لە ناو هەموو حیزبەکان، لە ناو حیزبەکانشا ناوەندەکانی بڕیاردان ژنی تێدایە. ئەی ئەم ئەم ژنە ئەگەر بە ئەقڵێکی پیاوسالارییەوە بڕواتە ناو ئەم کایەوە، بڕواتە ناو ئەمیشەیەوە، کەواتە ژنێکی سەرکەوتوو نابێت و ناتوانێ مافەکانی خۆی وەرگرێتەوە. بەڵام ئەگەر ژنێک بێت بە ئەقڵێکی ژنانەوە، بە ئەقڵێکی چۆن ئەڵێی هۆشیاری و وریاییەوە بڕواتە ناو کایەکانی ژیانەوە، ژنێکی زۆر سەرکەوتوو دەرەچێت. ئەگەر هۆشیاریی سیاسی هەبێت، ئەگەر ژنێک لە بواری کۆمەڵایەتییەکەی خۆیدا، ئێمە ژنانمان هەیە سەرۆک عەشیرەتن. ئەمە گەورەییە بۆ ژنێ بتوانێت سەرۆکی عەشیرەتێک بێت. ئەم ژنە چونکە لەبەری لە بواری کۆمەڵایەتیەکەی خۆیان سەرکەوتوو بووە، ئەتوانێت پێگەی خۆی لەناو کۆمەڵگای بپارێزێ و ئەتوانێت ئەو کەسانەی کە لە چواردەوریان پارێزگاریان لێ بکات. لە بواری ئابووریەکەشا کە بەداخەوە ئەمە قسە زۆر هەڵەگرێت، بواری ئابووری لە هەرێمی کوردستانا و لە هەموو دنیادا ئەو سیستەمە سەرمایەداری هەمیشە ئەیڵێم ئەو سیستەمە سەرمایەداری کە هاتە ناو هەرێمی کوردستانەوە هاتە ناو جیهانەوە یەکەم زیانلێکەوتوو قوربانی ژنە. بۆ؟ لەبەرئەوەی ژن بوو بە کاڵا لە سیستەمی سەرمایەدارییا. ژن بوو بوو وەبەرهێنەر لە سیستەمی سەرمایەداریدا. ئێستا تۆ خۆت بچۆ بۆ کۆمپانیایەک، بچۆ بۆ شەریکەیەکی تایبەت، کەرتێکی تایبەت، یەکەم مەرجەکانی کۆمەڵێ مەرجت بۆ دائەنێت، تۆی خانم ئەبێ ئەمە بکەیت، ئەبێ ئەمە لەبەر کەیت، ئەبێ بەم زیاتر جۆرە لەسەر ڕەفتار کەیت. ڕووکاری شتەکانە لەسەر نەک لە ڕووکار، لەسەر ناوەڕۆک و لەسەر توانای زاهیرە، لەسەر ئافرەتەکە. باتنی ئینسانەکان نییە. ئەمە وای کردووە کچەکە ببێتە کاڵایەک. ئەمە ژنەکە ئەبێتە قوربانی. ئینجا لە ڕۆژگاری ئەمڕۆمانە لەبەر ئەوی پارە بۆتە بەشێ لە ژیانی هەر یەکێ لە ئێمە، ئافرەتیش ئێستا ئەو قورسایی بەرکەوتووە، بۆیە بۆ بۆ پەیداکردنی پارە هەندێ لە ئافرەتان مافەکانی خۆیان وەلا ناوە، گرنگی پێدان پێنادەن یاخود پێی نازانێت کە مافی خۆیەتی. کەواتە من لە پێناو بڕە گرنگی پارەیە ئامادەم بۆ هەنێ شت بکەم بەڵێ. کە تەنانەت ئەگەر مافیشم پێشێل بکرێت. ئەکید ئەوەیە پێشێل دەکرێ. مەبەستەکەت؟ بەڵێ. لە هەموو 80% کەرتی تایبەت مافی ژنی پێشێل کردووە. بۆ پێشێلی نەکردووە؟ لە کۆمەڵێک هەشتی نموونەمان بەیتێ بەیانیەوە خاتوو هێرۆ. ئا لە هەشتی بەیانیەوە ئەچێت تاوەکو پێنجی ئێوارە. ئەمە چەند سەعات کاژمێرە؟ نۆ سەعاتە. نۆ کاتژمێر دەوام ئەکا ئێ خۆ ستارە خان خۆی یاساییە ئێمە لە یاسای ئەڵێ هەشت کاتژمێر زیاتر نییە بە مووچەیەکی زۆر کەم لەوێ کارەکات ئێمە ئەیبینین ئێستا پیاوانمان گلەیی ئەوە ئەکەن کوڕانمان گلەیی ئەوە ئەکەن ئەڵێن هەلی کار بۆ پیاو نەماوە هەلی کار بۆ ئێمەی کوڕ نەماوە کچان زیاتر لە بوارەکانی کارا دەبینرێت بۆ ئەوە ئافرەتە خۆی وای لە خۆی کردووە کە کەفائەی خۆی لە دەست ئەیات ئەچێ بە مووچەیەکی زۆر کەم بە کاژمێرێکی زۆر کارەکان ئەکات من بۆیە پێشتریش وتم ئەو شۆڕشەی کە لە هەشتی مارسا لە ئەمریکا سەری هەڵدا کۆمەڵێک ئامانجی هەبوو بەڵام ئێستا ئامانجەکانی لە دەست یاوە هەمان ئەو خەریکە ئەگەڕێنەوە بارودۆخە بەس بە هەمان ئەو شێوازێکی تر. مێژووەی کە ئێستا لەو ئێستا کە تیاین هەمان ئەو مێژووەیە کە لە کاتی پێش باش خاتوو شۆڕشەکەیا هێرۆ هەبووە. کۆمەڵێک کەس هەن هانی ئافرەت دەدەن بچێتە دەرەوە لە ناو کایە جیاوازەکانا ئیش بکا ڕۆڵی هەبێ بەڵێ. و شان بە شانی پیاو بجوڵێتەوانێ دەور ببینێ لە ناو کۆمەڵگای کۆمەڵێکی تر هەن ئاڕاستەیەکی تر هەیە داوا لە خانمانەکە خۆیان نەخەنە بەر کار وەکو جەنابت ئەڵێ ڕۆژانە 9 سەعات بە بڕێک پارەی کەم کار نەکەن و نەچنە ژێر ڕکێفی بەڕێوبەرەکانیانەوە یان بەپێی بەپێی داواکاری و سیستەمەکە بەپێی داواکاریەکانی سیستەمی سەرمایەداری نەجوڵێنەوە باش ئافرەتێک چۆن لە نێوان ئەم دووڕیانەیا ڕێگە ڕاستەکە هەڵبژێرێت و هەڵبژاردە ڕاستەکە بکات بە هەڵبژاردەی ژیانی خۆی؟ هان هەڵبژاردە ڕاستەکە کامەیە؟ هەم هەمیشە دین و کۆمەڵگاش بەڵام کۆمەڵگا بەڕای کەمتر ڕێگە لە ئافرەت ناگرێت لەوەی کە کار بکات ڕێگە لە ئافرەت ناگرێت لەوەی کە بچێتە ناو کەواتە کایەکانی چ جۆرە کارێ ژیانەوە بکا؟ بەڵام ئافرەت گرنگە ئەو کارەی کە دەیکات هەمیشە کەسایەتی خۆی، مافەکانی خۆی، حەقی خۆی پێش ئەوە بخات کە چەندێکی پارە دەست دەکەوێت. چونکە زۆر گرنگە کە تۆ پارەیەکت دەست کەوت بزانی لە چی ڕێگایەکەوە ئەم پارەیەو دەست کەوتووە و لە چی ڕێگایەکەوە سەرفی ئەکەی. ئێمە ڕۆژانە ئەیبینین دەیان کچان یوتیوبەرمان هەیە، دەیان کچانمان هەیە کە ڕۆژانە لە ناو ئەم ئینستاگرام و فەیسبووکانە دەیانبینین سۆشیال میدیایە. بەڵام ئایا دەستکەوتنی ئەم بڕە پارەی ئەوان کە هەیە تەندروستە؟ نەخێر تەندروست نییە. ئایا خەرجکردنەکەی تەندروستە؟ نەخێر تەندروست نییە. بۆ؟ چونکە کەسایەتیان لەدەست یاوە. کەسایەتی زۆر موهیمە بۆ ئافرەت ستارە خان. هەر ئینس هەر ئافرەتێک بۆ پیاویش گرنگە بەڵام پیاو ئەو چاوەی زۆر لەسەر نییە کە وەکو ئافرەتێک ئافرەت لەسەری بێ. لەسەرێتی. ئافرەت هەر لە جلوبەرگەکەی هەر لە شێوازی قسەکردنەکەی هەر لە شێوازی ڕۆشتنەکەی هەر لە شێوازی کارکردنەکەی ئەوە بە وردی بیری یانی قسەی لەسەر دەکرێ خۆ تەنها ڕەگەزی نێر قسەی لەسەر ناکات ڕەگەزی مێکەش قسەی جاری لەسەر وایە دەکات خۆی ئافرەتە بێتە هۆکار. ئافرەت خۆ بەس ئەو توندوتیژیەی کە دەکرێت لە ناو کۆمەڵگای ئێمەدا لە ناو هەموو کۆمەڵگاکەدا خۆ تەنها پیاو نەیە بەرامبەر ئافرەت ئەیکا ئافرەتانیشن کە بەرامبەر ئافرەت ئەیکات بۆیە پێ ئافرەت لە هەموو ڕوویەکەوە کۆمەڵگا ئامادەیە بە بچووکترین نوقتە لەسەری بدۆزێتەوە و بیکاتە بابەتێک بۆی بۆیە گرنگە کاتێک کە ئافرەت کار دەکات کەسایەتی خۆی زۆر بەلاوە گرنگتر بێت لەو مووچەی کە وەریەگرێت و پاشان ئەو کارەی کە دەیکەیت ئایا لەگەڵ تۆیا دروستە بیکەی لەگەڵ کەسایەتی تۆیا ئەگونجێ لەگەڵ خانەوادەکەتا ئەگونجێ لە ڕووی دینەوە ئەگونجێت خۆ هەموو کارێ نابێ خانمان بیکات من ناکرێت پەنا بۆ هەموو کارێ بکەم لەبەرەی مووچەیەکم دەست ئەکەوێت ئەبێ من کارێ بکەم کە لەگەڵ خۆت خودی خۆما بگونجێت بۆیە پێویستە ئێمەی خانمان کە ئەو کارانەی دەیکەین لەگەڵ هەموو ئەو سێ ئەو بەشانەی ژیانی ئێمە کە لەناو کۆمەڵگادا تیاین بگونجێت. ئافرەت ئەڕوات کارەکات لە بواری ئابووری، لە بواری سیاسی، لە بواری کۆمەڵایەتی گرنگە سنوورێکی دیاریکراو بۆ خۆی دانێت. سنوورەکە چۆن دانێت؟ لە بەرامبەر چیا سنوور بۆ خۆی دابنێت؟ من پارێزەرم، ڕۆژانە لەگەڵ پیاو بەرکەوتەم ئەبێت، ڕۆژانە لەگەڵ ڕەنگە ئیشی پارێزەر وایە ڕەنگە کەسانێکا بەرکەوتمان هەبێ بکوژ بێت، ڕەنگە کەسانێکا بەرکەوتمان هەبێت کۆمەڵێک کاری زۆر زۆر ناگونجاویشی کردبێت، بەڵام دەبێت لەگەڵیا سنوورێک دانێم. منێکی پارێزەر ناکرێت موەکیلێکم، تەرەفێکی بەرامبەرم سەعات یانزەی شەو تەلەفونم بۆ بکات هێرۆ خان وەڵا ئێستا شتێکم بیر کەوتەوە ئەکرێت زەحمە نەبێت ڕوونکردنەوەی زیاترم لەسەر بێت یاخود مەسجێکم بۆ بنێرێت من ئەگەر ئەمەم کرد کەواتە سنوورێکم بۆ ئیشەکەی خۆم دانەناوە کە ئەمەم کرد کەواتە نەمتوانیوە کەسایەتی خۆم بپارێزم. یاخۆ ڕۆژانە کە کارەکەم ئەچمە مەرکەزەکانەوە ئەچمە دائیرەکانەوە ئەچمە مەحکەمەوە ئەگەر هاتوو تەرەفی بەرامبەرم ئەگەر هاتوو مۆزەفێک یان پیاوێک ئیستیغلالی ئیشەکەی منی کرد یاخود ئیستیغلالی میهنەکەشمی کرد و و ئەو کارەی کە منیش ئەیکەم ئەبێ سنوورێکی بۆ دیاری کەم ئەگەر ئەم سنوورەی بۆ دیاری نەکەم ئافرەت ناتوانێت لە ژیانیا سەرکەوتوو بێت ئێمە سەیرەکەین ڕۆژانە کۆمەڵێک ڕێکخراوی ژنانمان هەیە کە. لە بوارێکی ئاینی، پەروەردەیی کارەکەن، کۆمەڵە ڕێکخراوی تریشمان هەیە بە پێچەوانەوە بانگەشەی کۆمەڵێک کارەکەن کە ئافرەت ئەبێ وابێت و ئازاد بێت و یەکسان بێت لەگەڵ پیاوا و ئایا ئەم دوانە کامیان سەرکەوتوون؟ کامیان لە کۆمەڵگایا خۆشەویستترە؟ کامیان نموونەکانیان دیارە و بەرهەمەکانیان ئەبینین؟ ئەکید ئەم ئەم ڕێکخراوەی تریان. بۆیە ئافرەتیش وایە. ئەبێ کەسایەتی خۆی لە هەموو شتێک خۆشەویستتر بێت لەو مووچەی کە وەریەگرێت. باشە هێرۆ خان یانی من پرسیارم زۆر ماوە و ڕەنگە کاتەکەش ئەوە هەڵنەگرێ بەڵام گرنگە هەنێ بابەت باس بکەین لە قسەکانتا ئاماژەت بەوە کرد ڕەنگە ئافرەت خۆی بێتە هۆکار بۆی کە مافەکانی زەوت بکرێ یاخود ببێتە هۆکاری ڕوخاندنی ئافرەتێکی تر یانی بە نمونە ئێستا من خۆم لە بواری ڕاگەیاندنا کارەکەم پێم خۆشە چەندین ئافرەتی تر ببینم ئافرەتی باڵاپۆش ببینم بێنە کایەکەوە کار بکەن بەڵام ڕەنگە ببینین لە ناو ئێستایا دنیای ئێستایا کەسانێک ببین پێیان ناخۆش بێ بە جۆرێکی تر کەسانی تر دەربکەون ئەمە چۆنە گەر ڕوونکردنەوەیەکی لەسەر بکەی؟ ئێمە تۆ وەکو ڕاگەیاندنکارێک ئەگەر ئەمڕۆ بەرنامەیەکت هەبێ بە جۆرێک خۆت گۆڕی بێ بە جۆرێک قسەیەک بکەی لە سۆشیال میدیا ببێتە بابەت ئێمە کێ ئەیکات؟ کەمترین پیاو ئەیکا. ئەمە ژنەکانن کۆمەڵێک page ی fake یان داناوە و باسی ئەکەن یانی لەو page ە بۆتە بابەتێکی سۆشیال میدیا. پاشان دانیشی لە ناو مەجلیسێکە ناو دانیشتنێکە ئافرەتێکە ڕۆشنبیرە پیاوێک لەوێ دانیشتووە یاخود کەسێک لەوێ دانیشتووە ئەو ژنەی لەو بوارە ئیش بکات فڵان شتە فڵان شتە ئێ ئەمە ئەم دانیشی باسی مافی ئافرەت ئەکەیت ئەڵێی مافەکانی ئافرەت لە کۆمەڵگای ئێمەدا من خۆم دەیان جار دانیشتووم لە مەجلیسێکا کە باسی مافی ئافرەتم کردووە باوکم پیاوێکی زۆر ڕۆشنبیرە و هەمیشەش وەکو قەڵایەک پاڵپشتمە کەمترین کات لە ناو مەجلیسەکانی دانیشتنا قسەی ئەکات کە لەگەڵ منا نەگونجێت ڕۆژێکیان قسەیەکی کرد قسەکەی زڵدی قسەکەی من بوو هاتمە دەرەوە لە مەجلیسەکە و بردمەوە ڕۆشتنەوە ماڵەوە وتم باوکە وتی ئا وتم ئەو قسەی کە تۆ کردت ئەزانی زدی قسەکەی من بوو باوکم وتی چۆن وتم تۆ باسی ئیش دەکرد لەگەڵ بۆ ئافرەتان بەڵام لەو لا پیاوێکی لێ بوو وتی نابێ ئافرەت ئیشکا ئەبێ تۆ هەر لە مناڵ لە 15 ساڵی ئەم ئافرەتە بڕواتە ناو ژیانێکی تایبەتی خۆیەوە و تاکە شتێکە هەیە لە ناو ژیانی ئافرەتە مناڵەکان و کۆمەڵە بابەتی ترە بەس خۆ تۆ کچەکەی خۆت لەو بوارەیان نییە کچەکەی خۆت ئیش دەکات تێگەی ئەمە ئافرەتە ئەم ڕوئیایی بۆ ژن بۆ ناو کۆمەڵگا دروست کردووە ئافرەتە کە هەمیشە دایکایەتی و کە هەمیشە کۆمەڵێ بابەتی تری ناو کۆمەڵگات پێ فرۆشێتەوە بەوەی کە تۆ نایکەیت تۆ دێتە دەرەوە بەیانی نۆ دێیت هەتاوەکو دوانزە هەتاوەکو یەک چەند کەس پێ دەوتێ توخوا مناڵەکانی چەند گوناحە چەند بێنازن شەشی بەیانی هەڵەستە ئیبا بۆ وایە بێنازن حەزانە نەخێر ئەگەر ئافرەتێک هاوسەنگی بکات دڵنیام یانی نا ئەزانی کە مناڵانە بێنازن ئەو مناڵانەی کە ڕاستە من لەگەڵیان هەشتی بەیانی ببێتە حەزانە هەتاوەکو شەشی ئێوارە ئەوە بێنازە بەس تۆ تا یەک یەک time کارەکەیت ئەمە بێنازی نییە بۆیە ئافرەتەکەی وا لە ناو کۆمەڵگاکەشە ئەم بابەتە و نەزەقەکاتەوە و دائەنیشێ باسیەکات و جا ئەڵێن ئیشی ڕاگەیاندن بۆ ژن ناگونجێت و ئیشی سیاسەت بۆ ژن ناگونجێت و ئەمەیە هۆکارەکەی کە ئافرەت پاڵپشتی ئەم بیروڕایە ئەکات. زۆر باش خاتوو هێرۆ لە کاتی داواکردنی مافەکانی ئافرەتان ئافرەتان تووشی کۆمەڵێک بەربەست دەبن جاری وا هەیە خۆیان دروستیەکەن جاری واش هەیە کۆمەڵگە بۆیان دروستەکە یەکێک لەو بەربەستانە ئەوەیە کە زۆر کات ئافرەت کاتێک داوای مافەکانی خۆیەکە ئەکەوێتە بەربەرەکانێ لەگەڵ پیاوە یان حساسێتێکی زۆر زۆر لەگەڵ پیاوە یاخود ڕەگەزی نێرینەیە دروستە کە ئەمە تا چەندێک دروستە یاخود ئەمە ئەمە ڕێگە ڕاستەکەی پێویستە ئافرەتان بم شێوازە داوای مافەکانی خۆیان بکەن یان بە شێوازێکی تر تەماشای پیاوان یان بکەن لە بۆچی کۆتاییە ئافرەت هەمیشە وەکو قوربانی یانی پیشان ئەدرێ؟ بالضبط لە کۆتاییە هەموومان خاوەنی باوک و برا و هاوسەر و کوڕ و وا. ها بەشێکی ژیانمان پیاوانە. وا. ئێمە کە کا کە کارەکەین لە ناو شوێنێکا پیاویشی لێیە من لێرەدا ئەگەر هاتوو ئەم پیاوە ئیستغلالی ئیشەکەمی کرد تەناز یانی چۆن ئەڵێی سنووری کارەکەی منی شکاند ئەو کاتە سنوورێکی بۆ دیاریەکەم و مافەکەی پیشانێم ئەڵێم ئەمە مافی منە لەمە زیاتر تۆ ناتوانی مافی من پێشێل کەیت ئەم پیاوە ئەگەر جارێک دوان سیان چوار پێنج تێ نەگەیشت بەڕەئی من ئەو ژنە ئەگەر زانی لە شوێنێکی تر لە جێگەیەکی تر جێگای ئەبێتەوە لەو شوێنەیا بڕوا بۆ؟ چونکە ئەم پیاوە تازە بە ئەقڵێکی پیاوسالاری بە ئەقڵێکی ئاغایەتی و کوێخایەتیەوە گەورە بووە تێگۆڕینی من بۆی زەحمەتە. بەڵام ئەگەر برام بێ ئەگەر باوکم بێ ناتوانی وازی لێ بینی ستارە خان ئەبێ لەگەڵیا ڕەنگە سەرەتا زۆر قورس بێت کە تۆ کارێک بکەیت باوک و براکەو پێی ناخۆش بێت ڕەنگە سەرەتا زۆر قورس بێت کە تۆ شتێکیان پێ بڵێ ئەو ئاچۆن ئەڵێ بیرکردنەوەکانی تەحملی نەکات باشترین شت بۆ ئەوە چییە؟ شارەزابوونمانە لە دین من نمونێکی نمونێکی خۆمتان بۆ گێڕمەوە لەگەڵ براکەمە ئیشەکە بۆ هاتە پێشەوە لە یەکێ لە وڵاتەکان ناوم هاتووە بۆ موتەمەرێک براکەم وتی نابێ بڕۆی ئەمە من کە باسەکەم 2016 بۆ نمونە باوکم بە هەمان شکڵ وتی چکە لەبەرەوەی ئەمە وا ئەڵێت و ئەوە وا ئەڵێت و کۆمەڵگا وا ئەڵێت و بە تەنیا و نابێ ناکرێ هاتم لەگەڵ کەسێکی زۆر شارەزا لە بواری دینا قسەم کرد وتم تۆ بڵێی لە دینا ئەم مافەی من ئاوا زەوت کرابێ تۆ بڵێی یانی کە باسی دینە کرێت هەموو مافێکی یاوە بە تەنانەت باسی مافی ئاژەڵەکە ئەی منێکی ئینسان ئەی منێکی ئافرەت ئەبێ مافی من چی بێ لە دینا دانیشم لەگەڵ یاوە وتم مامۆستا گیان ئەمە وا حاڵ وەزعەکەی منە ناوم هاتۆتەوە لە موتەمەرە لە وڵاتە و فڵان شت بەڵام خانەوادەکەم قبوڵی ناکەن من چی بکەم بۆی خانەوادەکەی من قبوڵی کەن زۆر بە جوانی کۆمەڵێک بەڵگەی بۆ من هێنایەوە کە ئەمە بەڵگەکانە بۆی کە تۆ ئەتوانی لەگەڵ خانەوادەکەتا دانیشی باسی بکەیت و قبوڵی کەن هاتم لەگەڵ باوکما دانیشتم هەموو نمونەکان هەموو بەڵگەکانم بۆ باوکم باس کرد هەمووی بەڵگەی مقنع باوەڕ پێکراو الحمدللە باوکم بە ئیجابانە وەری گرت و ڕازی بوو لەگەڵما بەس ئەگەر باوکی نەفەرێک تر وا نەبوو ئەگەر باوکی من بەو جۆرە نەبوو ئەبێ لەگەڵیا بڕۆم هەتا ئەو کاتەی باوەڕەکات هەتا ئەو کاتەی دێتە سەر قەناعەتی من چۆنیش لەگەڵیا بڕۆم نابێ بە حەڕەبەی لەگەڵا بکەم نابێ بە شکڵێکی هەموو ڕۆژێ خۆم تووڕەکەم و هەڕەشەکەم و بڵێم وەڵا فڵان شتم بۆ نەکەی ئەمە ئەکەم و ئەبێ زۆر زۆر بە نەرمی هەر لە سەرەتاوە کە ئامانجێکت هەبوو لەس بە نەرمی لەگەڵیا بڕۆم هەتا ئەو کاتێ ئەگاتە قەناعەت ئەگەر نەشگەشتە قەناعەت ئەمەیان مشکیلەیە وەرگرتنەوەی مافیش ئەبێ خودی خۆت بیکەی ئەبێ خودی خۆت بیکەیت. کەواتە هێرۆخان لە کۆتایی بەرنامەکەمانە تەوەرەی ئەم ئەم کاتەمانە چیت هەیە بۆ ئافرەتان بە گشتی؟ من بە هەموو ئافرەتانی کوردستان ئەڵێم بۆ وەرگرتنەوەی مافەکەی خۆت نە پەنا بۆ یاسا بەرە کە ئەڵێم بۆ پەنا بۆ یاسا مەبە بەو جۆرە نا کە تۆ کێشەیەکت هەبوو نەچیتە نەچیتە ناو دادگاکان و لە ناو ماڵەکەتا کێشەکە بکەیت و دوای ببیتە قوربانی ئەمە ناڵێم بۆ ئەوەی کە تۆ مافی خۆم وەرگرم و هیچ کاتێ یاسا سەروەر نابێ بۆ وەرگرتنەوەی مافەکەی خۆم و هیچ کاتێکیش کۆمەڵگا سەروەر نابێ بۆ وەرگرتنەوەی مافەکەی خۆم ئەوەی کە یەکەمە بۆ وەرگرتنەوەی مافەکەم خودی خێزانەکەمە ئەوەی کە لەناو خێزانەکەی منا توندوتیژی نەکرێت و مافی من بگەڕێنرێتەوە ئەبێ من لە خێزانی خۆمەوە لە خوشک و برا و دایکم و باوکمەوە دەست پێ بکەم بۆ ئەوەی کە مافەکانی خۆم وەرگرمەوە و دواتریش بێمە ناو کۆمەڵگا بە سیمینار بێ بە وۆرکشۆپ بێ بە هەر شتێکی تر هەوڵ بدەم بەوەی کە مافەکانم وەرگرمەوە بەڵام من پێم خۆش بوو لێرەدا ئاماژە بە یەک شت بکەم ئێمەی ئافرەتان هەمیشە ڕەوتی کارکردنمان جیاوازە هەرێکە و لە شوێنێکا کارەکات بەڵام خۆشبەختانە وەکو ئێمە وەکو خودی خۆم کە لەناو ڕێکخراوێکی ئیسلامیە کارەکەم کە من کارگێڕی لقی ڕێکخراوی خوشکانی کۆمەڵی دادگەریم هەمیشە لەم ڕێکخراوە ئەیبینم زۆر سەربەرزانین بۆ چونکە دین تەواو چاو لەناو هەموومانە دەستی بەس ئانین تۆکمی کردوین لەبەرەوەی شەڕی ئەوە ناکەین مافەکانمان بۆ بگەڕێنرێتەوە چونکە هەرێکی لە ئێمە لە مافی خۆمان شارەزاین شەڕی ئەوە ناکەین لەگەڵ پیاوانە لە محارەبەیا بین و بڵێن ئێوە بەو جۆرە ستەم لێواکەن ستەم لێماکەن و توندوتیژیمان بەرامبەر ئەکەن و چونکە هەم ئەوانیش خۆیان قبوڵی توندوتیژەکە ناکەن هەم ئێمەش لەبەری خۆمان شارەزاییەکمان هەیە لە بابەتە دینیەکاندا قبوڵی ئەوە ناکەین و بەردەوامیش کۆمەڵێک کار و پڕۆژەی جوانمان هەیە بۆ پەروەردەکردنی من کچەکانمان بۆ پێگەیاندنی کچەکانمان لەناو کۆمەڵگادا بۆ لایەنی زیادکردنی لایەنی ڕۆشنبیری و هۆشیاری ئافرەتانمان، بۆیە هەمیشە کارەکانی ئێمە من شانازی پێوەکەم کە هەم لە خانەوادەیەکی دیندار گەورە بووم و هەم کە ئێستاش کە کارەکەم لە ناو ڕێکخراوێکی ئیسلامیە کارەکەم. زۆر سوپاس بۆ ئامادەبوون، سوپاس بۆ وتەکان. زۆر بەخێر بێی خاتوو هێرۆ عەتار، پارێزەر، چالاکوانی کۆمەڵگەی مەدەنی لە خزمەتتان. سوپاس بۆ ئێوە، لەشتان ساغ بێت.